شازوانی فەیسبووک و سناپ و ئینستاگرامە خۆی شازوانە هەڵبژێرێ دەردەچێت دڵنیامە خۆی شازوان هەڵبژێرێ دەردەچێت دڵنیامە دەڵێم بێنە ماچیکەم دەڵێ نانا حرامە ئێ خۆ من مەلانیمە لەسەرم بێ حەمامە بێنە دەستێکیان لێ ئەلەو جوو تا شەمامە ساڵانێک کە تا مەزروم دەمێکە بەیوامە بمژم ئەو لێ و دەمەی لەو فکر و ئۆشی دامە زیرەک لە بەرباڵاکەت دەڵی نالی و خەیامە من هێن شعر بنووسێ بۆت بنێرێ لە نامە کەچی پرسیارەکانم تا ئێستا بێ وەڵامە زیرەک لە بەریارەکەی زار زار دێتە بەرنامە تا پرسیارێکی بکەن